بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. ئەوی زۆر جار خێر بە پارە ئەکرێ بە هیچ شتێکی تر ناکرێ چونکە پارە ئەو سەرچاوەیە کە بۆ دوای مردنی ئینسان ئەمێنێتەوە بۆیە شتێکمان هەیە لە ئیسلاما پێی ئەوترێ وەقف گەورەیی ئەم وەقفە لەوەیایە کە تایبەتە بە دینی ئیسلام و ئەوەندەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و سەحابەکان ئیهتیمامیان بەم بابەتە داوە هەتا ئەم دواییەش لە ناو کوردا شتێکی زۆر متەداول بووە کە ئەوەی کە وفاتی کردووە پێش ئەوەی کە بمرێ لە ژیانی خۆیا وەسێت هەر هەمووی محاوەلەی کردووە وەقف کات بۆیە ئەبینی ئەمڕۆ وەزارەتی ئەوقاف لە ناو کوردا لە هەرچی وەزارەتەکانە دەوڵەمەندترە خەڵک ئەونە شتی بۆ بەجێ هێشتووە. بۆیە خۆشەویستەکانم ئەم وەقفە کارێکی زۆر گەورەیە خەریکە وردە وردە کاڵە بێتەوە. ئێمە ئەمانەوێت وەقف هەمەچەشنە بێت تەنها لە مزگەوت و لە قەبرسانا خۆی نەبینێتەوە ئەو کەسەی کە وەقفەکات مێشکی فراوان بێت بزانێت لە کوێیا کلێن هەیە ئەو کلێنانە پڕکاتەوە کە ئەمڕۆ لە جەستەی ئومەتی ئیسلامیا بۆ بە نەخۆشی بۆ بە برین ئەوانەی پێ پڕکاتەوە پێ تیمارکا و دواتریش ئەبێ وەقف بکەوێتە دەستێکی ئەمینەوە، وەقف ئەبێت لە دەستێکی پاکی حەڵاڵ خۆرەوە بکەوێتە دەستێکی ئەمینەوە لەسەر ئاستی شەخص یاخود لەسەر ئاستی دەسەڵات. بۆیە ئەگەر بمانەوێت وەقفەکانمان شوێن بگرێ ئەبێت بە دوای باشترین و گونجاوترین شوێنا بگەڕین کە وەقفەکانمانی تیا دابمەزرێنین و تیا بەرهەم بێنین. بۆیە ئەبێت ئەگەر ویستمان وەقفەکانمان شوێن بگرێ ئەبێت وەقفەکانمان لە شوێنێکا بەکاربێنین کە سەدید بێ و کەلێنەکان پڕکاتەوە. بەداخەوە ئێمە وەقفەکانمان هەروا تێگەیشتوین تەنها مزگەوتە. خەڵکی خۆمان زۆربەی کات هەر ئەمە ئەزانێت. نەخێر وەقف زۆر لەوە فراوانترە کە ئێمە حاڵی بووین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث، صدقە جاریە، او علم ينتفع به، او ولد صالح يدعو له. عبدالرحمانی کوڕی سەعدی زورارە ئەفەرمێت، هیچ لە سەحابەکانی پێغەمبەری خوام شک نەبرد صلی اللە علیە وسلم لە موهاجرین و ئەنصار لە ئەهلی بەدر ئیلا دوای خۆیان وەقفیان بەجێهێشتووە. چونکە پێیان ناخۆش بووە دنیا بەجێ بێڵن و کردەوەکەیان قەتع بێ لەبەرئەوە دایمە حەریس بوون لەسەر ئەوەی کە چی لە دوای خۆیان بەجێڵن و نامەی ئەعمالەکەیان بە کراوەیی هێشتوێتەوە بەداخەوە ئێمە نامەی ئەعمالەکانمان ئاوا داخلێکا ڕووین ئەگەر 49مان هەبێت مەگە بە ڕەحمی خوا بۆمان بێ بە 50 بەڵام ئەوان هەتا ئێستەشی لەگەڵا بێ بێبەش نەبوون. جگە لەوەی کە داوای ئێمەیان کردووە و بەشێک بوون لە چاکەکانی ئێمە هەتا ڕۆژی دوایی نەشیان هێشتووە لە ڕووی پارە و لە ڕووی خێر و لە ڕووی وەقفیشەوە پەکیان کەوێت. بۆیە سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەبوبەکر ماڵی وەقف کردووە. عومەر ماڵەکەی خەیبەری وەقف کردووە، عوسمان بیری ڕۆمەی وەقف کردووە، عەلی ماڵی وەقف کردووە، زوبەیر، عەبدوڵای کوڕی عومەر، ئەنەس، جابر، عەمری کوڕی عاس، تخوا چێتان پێ بڵێم؟ بخوا ئێمە شەرمەزارە بین لە بەردەمی ئەم سەحابانەیە لە ڕۆژی قیامەتە خاوەنی ئەم هەموو ممتەلەکاتە بوون. لە کاتێکا خوای گەورە دنیا ئەپێچێتەوە چونکە بەردەوام بەم ئاراستەیە بۆیان زیاد بووە ئەوەی کە دایان ناوە وردە وردە ئەو وەقفە بەردەوام گەشە و نەشونمای کردو هەتاوەکو بووە بە کێوەکان بۆیە بینی پیاوێکی وەکو عومەری کوڕی خەتاب رضی الله عنه لە کاتێکا لە خەیبەرایە فەرمی پێغەمبەری خوا خۆشترین ماڵ بەلامەوە ئەم ماڵی خەیبەرەیە ئەم باخەیە کە بەرم کەوتووە ئەوە من بەخشیم لە پێناوی خوای گەورەیە وەقفم کرد بۆ چێ بۆ فەقیر بۆ ڕێبوار بۆ ئەوانەی کە حەجەکەن و ئەمراکەن بۆ ئەوانەی کە ئەسیرن بۆ جیهاد لە پێناوی خوای گەورەیە بۆ کەسوکار و فەقیرەکانی خۆمان هەر هەموو ئەمانە عومەری کوڕی خەتاب بێبەشی نەکردن وتی ئەمە وەقفێ لە پەنای خوای گەورەیە لە هەموو ماڵەکەشم خۆشترەوێ. بەڵێ سەحابەکان ئاوا کاتی خۆی وەقفیان کردووە بۆیە نەیان هێشتووە شتێک لە دوای خۆیان بەجێ بمێنێ کە زۆر لە دڵیان ناشیرین بووە محاولەیان کردووە بەردەوام ئەوەی کە دڵیان پێ خۆش بووە ئا لەوە ببەخشن خالیدی کوڕی وەلید رضی الله عنه ئەویش لە عومەرەوە فێرە بێت لە کاتێکا مسلمانە بێچێتە مەدینە بەڵام لە مەدینە ئۆقرە ناگرێ دەوڵەمەنە ماڵێک لە مەدینە ئەکڕێ ئینجا چەکەکەی ئەکا بە شانیا ئەبێ بە جەنگاوەرێ لە پەناوی خوای گەورەیا لەوێ کە خەریکە وەفات ئەکات وەسیەتەکا ئەفەرمێت ئەو ماڵەی کە لە مەدینە هەمە وەقف بێ لە پنای خوای گەورەیە چی تێ ئەچێ چێ بەکاری هێنێ بۆ خوای گەورە دوای فەرمێت ئەو ئەسپ و ئەو سیلاح و ئەو چەکەی کە پێمە هەر هەمووی وەقفە لە پێناوی خوای گەورەیە تەنانەت ئالیکی ئەسپەکانیشم لە پاری خۆم بن الله ئەمە گەورەی ئەبوو سلیمانە سەحابەیەک خۆی وەقف کردووە دوای خۆی چەک و جبەخانە و سەیارە و ماڵ و هەرچیەکی هەیە لە پێناوی خوای گەورەیە. سەحابەکان حەریس نەبوون لەسەرەوەی کە شت زۆر بۆ مناڵەکانیان بەجێ بێڵن. حەریس بوون لەسەرەوەی کە چی زۆر وەقف بکەن لە پێناوی خوای گەورەیە بۆیان بمێنێتەوە و خوای گەورەیان بۆ مناڵەکانیان بەجێهێشتووە. بۆیە بینیت ئەوەی کە لە عالەمی ئیسلامییا گوزەراوە شتێکی زۆر نادیر بووە سبحان اللە عولەمایان حەریس بوون لەسەرەوەی کە کۆمەڵێک بەس مەشغوڵی عولەما و زاناکان بێت چۆن بتوان وەقف بۆ ئەمانە بکەن پاریان ناوە بە زاناکان بانخوازەکان بە کتێب بە دووری عیلم، بە حوجرە، بە فەقێ، بە شوێنی نیشتەجێبوونیان، بە خواردنیان، بە تەندروستیان، هەر هەموو ئەمانە ئوممەتی ئیسلامی پێوەی مەشغوڵ بووە. هەتا دوێنێش لە لادێکان و لە شارەکانمانە. لە کاتێکا کە فەقێ لە شوێنێک ئەمایەوە خەڵک و دەوروبەرەکەی لێی بەرپرسیار بوو. پارەیان بۆ کۆکردنەوە، فەقێیانەیانەیانەیە، جلیان بۆ ئەکڕین، وەکو مناڵی خۆیان خزمەتیان ئەکردن. هەتا ئەمڕۆش سبحان اللە خەڵکێک هەیە کە ئەمەی وەقف کردووە تەنها لە پێناوی ئەوەی کە ئەم عیلمە پەکی نەکەوێت بۆیە بێت ئەم بیرکردنەوەی فراوانتر بێ بەوەی کە چێ ئەمڕۆ خزمەتی دینەکات پارەیەک تەرخانکە بڵێ ئەمە وەقفە ئەمە بەس کتێبی پێ بکڕن بەس داوای پێ بکەن خۆشەویستم کتێب تەنها قورئان نییە زۆر کەس هەیە بەم خێرە ئەوێرێ ئەوەی کە تەفسیری قورئان و خزمەتی قورئان و ڕاڤەی قورئانیشەکە هەر ئەچێتەوە سەر وەقف لەبەرەوە لە بیرمان نەچێ ئەوەی کە خزمەتی حەدیسەکانی پێغەمبەری خوا و کۆکردنەوەی حەدیسەکانی پێغەمبەری خواکە صلی الله علیه وسلم هەر بە هەمان شێوە بۆیە ئەبێت بەم شێوەیە بیر لە وەقف کەینەوە کە پێشینەکانی ئێمە بیریان لێکردێتەوە واللهی هەندێک شتان بۆ باسەکەم ئەوروپا سە ساڵی تریش تا دنیا کۆتایی پێدێ خەوی پێوە ئەبینێ ئێوە زان کاتی خۆی ئێمە خەستەخانەمان هەبووە وەقف بوون ئێوە ئەزانن لەناو ئەو خەستەخانانەیە کابرا کە پارەکەی داوە دوایی کە دەرچووە لە خەستەخانە و هەموو شتێکی پێویستی بۆ کراوە پارەکەی دراوەتەوە و پاری زیادەشی پێدراوە هەتاوەکو کاسبی و ئیشەکە دۆزرێتەوە لە جیاتی ئیجازەکەی و عوتڵەکەی ئێوە ئەزانن سرود بێژیان بۆ هێناون هەتا بەیانی سرودی ئاینیان بۆ وتون بۆی کە بێتاقەت نەبن ئەزانن هەموو سەرە سەعاتێک کەسێکیان بۆ گۆڕیون کە قورآن و ئەناشید و کەسیان بۆ هێناون قسە خۆش بێ چکە بۆ ئەها کورد دەڵێ دیسان شەو هاو بۆ حاڵی من نەخۆش شەوی لێ ناڕوە چکە بە ڕۆژ خەوتووە بە شەویش ئازاری زیاتر و ناڕەحەتترە چکە دنیا خامۆشە بیر لە خۆی ئەکاتەوە لەبەرەوە کەسیان بۆ داناون هەتا بەیانی جا کەسی تریان بۆ داناون وەقف وەقفی چی وەقفی ئیحا ئەم ئیحایە چۆن بووە دوو nurse بوون لە ناو خەستەخانەیە گەڕاون چۆن بیریان کردوتەوە نەخۆشێک کە حاڵی زۆر شەڕ بۆ بێ ئومێد بۆ تووشی حاڵەتی دەرونی بووە زۆر ماوەتۆ لە خستخانە چوونەتە سەری نەخۆشەکە وا حسێبیان کردووە نەخۆشەکە نوستووە زانیویشیانە گوێی لێیەتی زەحمە نەبێت دکتۆر بەرامبەر ئەم نەخۆشە چی فەرموو وتی وەڵا وتێتی زۆر زۆر باشە الحمدلله و چاکە بێتەوە ئینشەڵا بەم زوانە دەرەچێ نەخۆشیش بەخەبەر و ئاگای لێیەتی ئەلێ نەوە کاشتێکیان لێ شارد بێتمەوە هەتا ئێستا ئەم عەقڵێتە لای خۆمان نییە چۆن بتوانیت ئیحا ئێبی بە نەخۆشەکە بەبێ ئەوی ئاگای لە خۆی بێ کە تۆ الحمدلله وەزع زۆر زۆر باشە ئێوە ئەزانن. وەقفێک هەبووە لە ناو عالەمی ئیسلامیە پێیان وترا الأواني المكسورة دەفری شکاو. اللە ئەمە چۆن بووە؟ ئەو خزمەتکار و کارەکەرانەی کە لە ماڵەکانا بوون ئەگەر شتێکیان شکانبێ کەس نەبوو بۆیان بکڕێتەوە لەسەر ئەمە عقوبەیان خواردووە هاتوون توێنە وەڵای من فلان شت بەدەستمەوە شکاوە بەڵکو لە بەیتولمال یان لە وەقفەکە بممەنێ بیبەمەوە بۆ ماڵی خاوەنەکەم لێم توڕە نەبێ و لە موچەکەم نەشکێنێ اللە شتی وا بە بیری کەسا هاتووە لەگەڵ بوونی ئەم هەموو کارەکەر و خزمەتکارەیان لەم شارەیە؟ نەخێر. ئێوە زانن ئاڵتونی خوازراو هەبووە، وەقف هەبووە بەس ئاڵتون و خشڵی تیا بووە. ئەو کەسانەی کە چوون بۆ ئاهەنگ و بۆ مناسەبات بۆی کە دڵیان لە خۆیان دانەمێنێ چوون بە قەرز هێنابیانە کوردیان بە خۆیان و دوایی بردیانەتەوە. ئەمە لە کوێی دنیایا هەیە؟ کێ بیری لەمانە کردۆتەوە؟ بیرمان لەوە کردۆتەوە ئێستا شێڵتەر هەیە و ئافرەت دەگرێتە خۆی و ئافرەت لە پیاو هارەکە. کاتی خۆی وەقف هەبووە پێیان وتە وەقف الزوجات الغاضبات کە ئافرەت تووڕە بووە لە ماڵەوە لە جیاتی کە بچی هەرایە بنێتەوە ماڵی باوکی تێبگەینێ شوێنێکیان بۆ داناوە ڕێک بردویانەتە ئەو شوێنە نسیحەتیان کردووە هادییان کردوێتەوە قسەی خۆشیان بۆ کردووە هەتاوەکو هاتووەتەوە تای دوایی وەقفێکی ترمان هەبووە ئینجا وەقفی فەل یان وەقفی ئولفەت جا لەگەڵ پیاوەکەی ئاشتیان کردوونەتەوە و بردۆ چۆتەوە ماڵەوە ئافرەتەکە بۆی کە بە هەڵەیان نەڕوا نەوەک کەسێک نەبێت لە خۆی بگرێ یاخوا نەخواستە پیاوەکە زوڵمی لێ بکە ئەم ئافرەتەش بێ کەس بێ نەزانێ ڕوو لە کوێ بکا ئەمە ئێستا بیری لێکەینەوە هەی کاک ئێستا لە ئەوروپا ئەو کاتێک ئێمە هەمان بووە باوکی ئەوروپاش بیری لێ نەکردوێتەوە وەقفێکمان هەبووە ئیسڵاح ذات البین، ژن و پیاوێک کێشەیان هەبووە، هەر کۆمەڵێ مامۆستا و بانگخواز خۆیان تەرخان کردووە کە لایەنی کۆمەڵایەتیا شارەزا بوون بچن رێکیان خەن پێش ئەوەی کە ماڵەکەیان لێ بشێوێ و مناڵەکان پەردەوازە بن. وەقفی خێزانی سجنکراو و زیندانەکان هەبوون کە بەسەریانا گەڕاون بۆی کە تووشی خراپە و تاوان نەبن یارمەتیان داون. وەقفێکمان هەبووە وەقفی ئیخراجی مەساجین، ئەوانەی کە سجن کراون لەبەر غەرامەیەک، لەبەر تاوانێک، لەبەر حاڵەتێک کە قەرزێک بەسەریانا هاتووە، چوون لای قازی واستەیان بۆ کردوون و پارەکەیان بۆ بژاردوون و بە غەرامەیەک هێناویاننەتە دەرەوە. وەقفێکمان هەبووە وەقفی ئەعمالی یەدەوی، ئەو کەسوکارەی کە ئیشی نەبووە، ژنێکە بێوەژنێ لە ماڵەوە هیچیشی نییە، مەکینەیان بۆ کڕیون، خەیاتیان، بە مەعنای ئەمڕۆ با بڵێین، ئیشی دەستیان پێ کردوون ئیشی چنینیان پێ کردوون بۆی کە بۆ خۆیان بژین سبحان الله چێ بیری لەمانە کردوێتەوە وەقفێکمان هەبووە وەقفی خانوو بۆ حاجی و معتەمەریەکان وەقفی مەقبەرە تۆ ئێستا لە ئەوروپا لێ و بقۆمەیە بێ بچی قەبر بکڕیت هەروە باسانی قەبریشە دەست ناکەوێت هەتا ئێستا کە نازانی قەبرسانەکانی ئێمە وەقفە قەدریمان نەزانیوە کفنەکانی ئێمە وەقفە کە بۆ مردوو ئەکرێ بەڵێ وەقفی قندیل هەبووە یعنی گڵۆپی سەر جادەکان گڵۆپی ناو بەردەم مزگەوتەکان ئەم گڵۆپانیان داناوە بۆ ئەوەی کە خەڵک بێتاقەت نەبێ و ڕێبوارەکان ڕێ خۆیان بدۆزنەوە وەقفی بیر وەقفی مەدرەسە وەقفی فقەها وەقفی بانخواز بە داعیەکیان وتوە بڕۆ تۆ ماڵەوە هەرچی ئیشی خۆتە ئایدی ئێمە بەس دەعوە بکە بەس لە پێناوی خوای گەورەیە تۆ ئەم عیلمە بڵاو کەرەوە ئێمە ناڵی ماڵ و مناڵت وەکو ماڵ و مناڵی خۆمان بەخێوەکەین چێ ئەمڕۆ مەقلێتی هەیە چێ ئەم مڕۆ ئەچێتە ژێرباری ئەمەی کە بڵێ دە داعی ئایدی من دە بانخواز ئایدی من دە مامۆستا ئایدی من من خزمەتیانەکەم ئەوانیش با بچن خزمەتی دینەکەیان بکەن وەقفی تەعبیدی طرق ڕێگە تەختکردن، ڕێگە خۆشکردن، جادە قیرتاوکردن و ڕەسیفکردنی بۆ ئەوەی کە ئەوانەی کە پیادەشن بەسەریا بڕۆن. وەقفی مەڕاسیدی فەلەکی، ئەوانەی کە مراقەبەی مانگ و ئەوانەی کە مراقەبەی فەلەکیان کردووە، وەقفێکی تایبەتی هەبووە، موسڵمانان پارەیان تیا سەرف کردووە بۆ ئەوەی کە لە ڕووی عیلمەوە، لە ڕووی بەحسەوە لە عالەمی دەرەوە دوانەکەون. سبحان اللە. وەقفێکیان هەبووە وەقفی کفنکردنی مردوو اللە وەقفی قورئان خوێندن بەسەر مردووە عجیبە لە کاتی ناشتن و لە کاتی دوای مردنیانە بەڕاستی خۆشەویستان ئا ئەمە کە ئی بیستیت ئینجا ئاهێکی پیا تۆڵی سبحان الله ڕۆژێک لە ڕۆژان عالەمی ئیسلامی ئاوا ژیاوە بەڵێ خۆشەویستەکانم ئەم وەقفە لە عالەمی ئیسلامییا تەنها ئینسانەکان لێی بەهرەمەند نەبوون. بەڵکو حەیواناتیشی گرتوێتەوە. شاری فاس شارێ بووە کە کاتێک کە تیرەکان ڕوویان تێکردوون شوێنی تایبەتیان بۆ خزمەتی ئەو تیرانە کردوێتەوە بۆ ئەوی کە بمێنەوە. دوایی شوێنیان کردۆتەوە بۆ حەیواناتی بێلانە شوێنێکیان هەبووە بەس بۆ پشیلە بڵێ لە یەک شاری وەکو دیمەشقا 400 دانە پشیلیان بەخێو کردووە الله ئەوروپا ئەمڕۆ مزایدەمان بەسەرا کاڵێمە ئاوا حەیوانات خزمەتەکەی ڕۆژگارێک هەبووە ئەو حەیواناتانەی کە نابینا بوون وەقفی ئیسلامی گرتوونەتەوە ئەو وڵاخانەی کە بێ خاوەن بوون و لەبەر پیری بەڕەڵا کراون چوون دەشتێکی گەورەیان بۆ وەقف کردوون کە ئێستا کێنە مەتاری دیمەشقە گرتوێتەوە هاتوون ئاو و خۆراک و ئالیکیان ناونێتە هەتاوەکو مردوون و هەتاوەکو دنیایان بەجێهێشتووە ئەم وەقفانە سبحان اللە ئەونە ورد بووە مەراعیان هەبوو مەراعی خاص بەمانە پاراستنی ژینگەیان هەبووە مەحمیاتیان هەبووە لە مەککە و لە مەدینە و لە تائیفە، ئەمە تەنها شوێنی لەوەڕگا بووە، شوێنی پاراستنی دارستانەکان بووە، کە ئێستا کە باسی پاراستنی دارستان و پۆلیسی دارستان دەکەین زۆر بەلامانەوە غەریبە. ئەوە لە سەردەمی عالەمی ئیسلامی و خلافەتی ئیسلامییا هەبووە. بەڵێ شوێنی تایبەتیان هەبوو بە چارەسەرکردنی ئاژەڵە نەخۆشەکان. سبحان الله هەتاوەکو ئەو حەدە وەقفیان هەبووە لە ئاژەڵ مانگایان داوە مەڕیان داوە وتویانە با موسڵمانان ئیستیفادە لە مانگاکە بکەن لە گۆشتەکەی بکەن لە چەوریەکەی بکەن و لە شیر و ماستەکەی بکەن هەتا ڕۆژی قیامەت یەک مانگایان بەخشیوە ئێستا ئەو مانگایە سەدەها هەزار مانگایە و سەدەها هەزار مەڕە الله یعنی سبحان الله کەس لەم خێری عالەمی ئیسلامی بێبەش نەبووە ئەوەندە خزمەتیان کردووە ئەوەندە بە گەورەی دەستیان ناوەتێ بەڕاستی هەتاوەکو دواتر باپیرەی ئێمە سەلاحەدین ئەلم خێرەیە دەستی هەبووە فەرمێ لە میسر هەموو ڕۆژێ بۆ هەموو ڕێبوارێک دوو دانە کولێری دانابوو ڕۆژی وا هەبوو 2000 کولێرە دابەشکرا بەسەر خەڵکە دوایتان سەلاحەدین خەڵکێک هەیە دەوڵەمەنە هەریەت لەم وەقفەی تۆ ئەخوا وەکو ئێستا کەنە تۆ چەنەها نانەوا و سەمونخانە دابنی بڵێی با خەڵک هەرچیەک هاو بە خۆڕایی لێی بەرێ لە بەیتولمال یاخود لە پارەی خۆم ئاوا مامەڵەیان کردووە فەرمی ڕۆژێکیان چوو سێرەکا کۆمەڵێ حاجی دەمیان وشک بوو لە برسا ئەناڵێنن بڕیاری داوتی هەر کەسێکیش دەوڵەمەند بێ بۆی هەیە لەم وەقفە بێبەش نەبێ سەلاحەدین شوێنێکی تایبەتی دانابوو بەس بۆ تەڵەبەی عیلم ئەیوت با ئەمانە بخوێنن خواردنیان تەندروستیان مانەوەیان پارەی گیرفانیان دکتۆر کە هەفتانە بەسەریانا بگەڕێ هەر هەمووی لە وەقف ئەیدا ئەگەر نەیبۆی فەرمووی لە گیرفانی خۆم دەری بێنن سەلاحەدینی ئەیوبی شتێکی تایبەت کردبوو بەس بە عولەما و فقەها ئەی ئێوە بەس خەریکی عیلم بن ئێوە بێ خزمەت کرێن نە خزمەت کەن غەیری عیلمەکەتان نەبێ شوێنێکی تایبەت هەبوو بە وەقف ئەو دایکانی کە شیریان تیانە بوو بۆ مناڵەکانیان بەلوعەیەکیانە کردەوە شیری لێ ئەها و بۆریەکی تریانە کردەوە ئاوی گەرمی تیا بوو تێکەڵیانە کرد و شیریان یا بە مناڵەکانیان ئەمە لە کوێی دنیاە هەیە ئەو سەلاحەدینەی کە جارێکیان ئەو هەموو دنیایی لە بەردەسا بوو پیاوچاکێک گەژێڕێتەوە لە فەرمی لە خزمەتیا بووم بەرپرسی بەیتوڵماڵەکەش لە خزمەتیا بوو کە وەزیری دارایی پێڵێن ئەمڕۆ ئەڵێ عوسمانی کوڕی هاو کە پیانە و عوسمانی مەلیک یا مەلیک عوسمان وتی باوکە دینارێکم بەرێ فەرمی سەلاحەدینیش بە وەزیرەکەی و تیا دینارێکی بەرێ ئەویشتی بەخوا قوربان پێم نییە ئەڵێ دوایی سێ باری گەورە سێ کاروانی گەورەی خێری بۆ هات لە سێ شوێنی جیاجیاوە ئەلێ خۆم بە دیارێ وەستا بووم هەر هەمووی دابش کرد بەسەر خەڵکە یەک درهەمی لێ مایەوە فەرمی سەلاحەدین تۆ زۆر جار لەبەر خەڵکی مناڵەکانی خۆت بیرەچێتەوە یەک درهەمە بەجێ هێشت دینارێکە بەجێ نێش بیدەی بە عوسمانی کوڕت کە بە خۆت و بە وەزیرەکەت لە گیرفانتانە نەبوو بیدەنێ با دینارێکە بۆ ئەو گلبایەتەوە بەڵێ بەڵێ خۆشەویستەکەم ئەم وەقفەیەکە کورد هەتا ئەم دواییەش لە مزگەوتی گەورەیە. وەقفی هەبوو بۆ نابیناکان، وەقفی هەبوو بۆ لەبەرکردنی قورئان، وەقفی هەبوو بۆ خواردنی فەقیر و ڕێبوارەکان، خەڵک لێی بەهرەمەند بوو. بۆیە هەتاکو ماوین، هەتاکو ماوین هەوڵێ هیمەتێ، من تۆم بۆ چییە لە قیامەتێ؟ تا لەشت ساغە قەدری بزانە، نەخۆش بی لەلات دنیا زیندانە، تا دەستت هەیە دەستت درێژ بێ، نەک لەپڕ ڕۆژێ ڕێت سەرەو لێژ بێ. تا دەستت هەیە دەستت درێژ بێ، نەک لەپڕ ڕۆژێ ڕێت سەرەو لێژ بێ. سلام علیکم و رحمة اللە و برکاته.